زەویبەشێک لە هاوڵاتیانی قەزای بەردەڕەشە، کە ماوەی زیاتر لە 2 ساڵە وەکو پاداشتی فەرمانبەرەتی وەلیانگرتووە. بەشێکی ترانیش بۆ ڕزگاربوونیان لە خانووی کرێ زەویان کڕیوە. نەگەیاندنی خزمەتگوزاری پێویست وەکو ئاو و ڕێگا و کارەبا ترسی لە دڵی ئەو هاوڵاتیانە دروست کردووە، چونکە وەکو خۆیان باسی لێوە دەکەن ناچارن لە خانووی کرێدانیشن و وە زەویەکانیان ئاوانەکەن. هەرە مەکتەبەکانیش هەمووی لە خەریتە هەموو دابش کراوە، بەڵام خزمەتگوزاری نەچووە. خۆی دەی پێششی شەقامەکان بڕوات، کارە بڕوە، ئاو بڕوە، دە خەرک ئاودانی بکە. زۆر کەسێ ئاوەدانی ناکە لە ترسی نازانین جادە بەرز دەبی نزم دەبین، ئەمون یەک لەوان خۆم ئێستا ئاردم هەیە، ناتوانم ئاوەدانی بکەم، نازانم مەسیری ئەو جادە ئەم مەتەقەی چی لێ دێت. ئێستا بەخۆم ناوی جاری مە فەرعەکەمان خانیەک بەرزە یەک نزمە زۆر جارەوە کێشەش دروست دەبی لە فەرعەکان لەسەر جادەوبان. هیوادارین چاو بخشێن بە قەزای بەردەڕەش سەبارەت بەو قەتانە خدەمات باڵوی بڕوات. خزمەتگوزاریەکان تەرتیب بکرێت، چا بکرێت جا دە و ڕێشێن و فلان بێوان ئاجە پاشنەوەرە قوتاکان بابەوە قەتاوە قەتاوە قتا ناکرێت دە تو قەتای تەوزیەکەی دابش کوێ عالمەکە لە ناوی دانیشی ئەو جابێ جادەکی بکەین نیوەکی دیوارێ فلانی هەلگری وڵەوە تەجاوزی کردی. حاجی یاسین خاوەنی نووسنگەی خانوبەرەیە. نووسنگەکەی بێ بازاڕیەکی زۆری پێوە دیارە. ئەو باس لەوە دەکات تەنها لە نووسنگەکەی ئەو 1970 پارچە زەوی هەیە بۆ فرۆشتن، بەڵام بەهۆی نەگەیاندنی خزمەتگوزاری لە مانگێکە تەنها 2 بۆ 3 پارچە زەوی دەفرۆشرێت. زەویەکان دابشکریایە بە 2-3 قۆناغ دابشکریایە، یعنی هەل لە تقریبن 2016 زەوی دابشکریایە. تا ئێستا هیچ خزمەتگوزاری نییە، نە ئاو، نە کەهرەب، نە مزگەفتێک دانرێن، نە بازاڕێکی هەیە. ئەن زەویەکان دانرایە زەویە و هەتاڵانی زۆربەی زەویەکان زۆر زاران دەچێلن فەلاعەکە هەر دەلێ حەقمان تێدامایە، یعنی چێلان بەردەوامە لە زەویەکان. خدمتگوزاری بەیکجاری نییە لە بەردەڕەشی زەوی کە تەوزیع دەکرێت پێویستە خزمەتگوزاریەکانی بکەنی بە کاملی لەبۆی بچیت، ئاو کەهرەب ڕەسیب لەبۆی چا بکرێت، منسوبی عەردەکان هەمووی دیار بکرێت. زۆر کەسی ئاودانیە دەکات ئەلانەکە عەردەکان یان بلند بلندە یان نەوی نەویە. لەو منتەقی معوقین پێشی چەند ساڵێک عەرد تەوزیع کردیە، ئاویان لەبۆیان برد، بینایەتیان کرد، کە بینایەتیان کرد قەستەلیان لێدەدا لەسەر بۆڕی ئاوێ جێ قەستە لێ دەردەچوو. خراپی باری دارای حکومەتی هەرێم و ئەو قەیرانەی لە شەڕی داعش بەرۆکی هەرێمی کوردستانی گرت لێککەوتەکانی تا ئێستاش بەردەوامن. ساڵی 2014 تاکو ئێستا تەقریبەن چ پرۆژەی ئەوهانە بوو بەهۆی شەڕی داعشەوە لە هەموو لایە دەزانن ئەو بابەتەی بەس بە خۆشببختانەوە ئێستا لە سای کابینەی نوێ حکوومەتتی هەرێمی کوردستان دەستکرا چەندین پرۆژەی نوێ یعنی لە ڕێە بۆ ئەو شوێنانە تایبەتکەوە زەوی نیشتە جێ بەسەر هاوڵاتیاندا بەشکراوی بۆ ئەوەی خزمەتگوزاری بگرنێ وێنە تقریمە نێزیەکەی 3 ملیارونی بۆ شارەوانی بەردەڕەش تەرخان کراوە لە ماوەی داهاتوو. ئینشاءڵا کەمتر لە چەند مانگی داهاتوو دێتە بواری جێبەجێکردنیش ئەو پرۆژانە. لە ساڵی 2011 307 پارچە زەوی لەلایەن حکومەتی هەرێمەوە بەسەر فەرمانبەرانی سنووری قەزای بەردەڕەش دابشکرا. ئەمە لە کاتێکدایە لەگەڵ ئەمە نزیکەی 1000 پارچە زەوی تر هەیە لە بەردەڕەش، تاوەکو ئێستا خزمەتگوزاری تەواوی پێ نەگەیشتووە. ویداد ئەمین، 2 ئۆکتیڤی، بەردەڕەش.